بەوتەی کاسبکاران و شارەزانی بواری ئابووری ناردنی پارە لەلایەن حکوومەتی فیدراڵەوە بۆ هەرێمی کوردستان بە مەبەستی دابەشکردنی موچەی فەرمانبەران کاریگەری لەسەر زمزۆلی بازرگانی و کڕین و فرۆشتن دەبێت کە ماوەیەکە بۆ دواکەوتنی موسەوە سستی بەخۆیەوە دیوە. دابەشکردنی موچە و هاتنی پارە بۆ هەرێمی کوردستان کاریگەری دەبێت لەسەر بازار. ئێستا هەر ئەمڕۆ کاریگەریەکانی بە دەرکەوتووە لەسەر دابەزینی نرخی دۆلار، تەنانەت ئەمڕۆ دۆلار گەیشتە 122750 دینار کە ماوەی چەند مانجێکە ئەو نرخی تۆمار نەکردیە و ئێستا حالیان بە 123000 دینارە و ئەو بودجێ و ئەو پارەیە کە دێ و ئەو ڕێکەوتنەی کە ئەمە جێمان لێبووە ئەگە ئەو ڕێکەوتنە گشتگیرە ببی ئەوە هەرێمی کوردستان لە قەیرانی دارایی ئەوە ڕزگاری دەبی. ئەگەر مۆزەفی معاش وەرنەگرێ هیچ نییە سەرفیکە کە پارەش نەبوو سەرفیکە هەمووی پێکەوەش بەڕووبە، یعنی هەمووی شەکان پێکەوە بەسترایەوە لەبەرەوەی ئەگەر پارە نەبی سەرفیکە کابرا مواسەرف نایە دۆلاری بکڕی. بەشێکی دیکە لە کاسبکاران پێیان وایە تەنیا ڕێکەوتنی کۆتایی و سەقامگیری پەیوەندیەکانی نێوان هەرێمی کوردستان و بەغدا دەبێتە هۆی گەڕانەوەی جموجۆلی بازرگانی و کڕین و فرۆشتن هاوشێوەی ساڵانی ڕابردوو. بودجەکە پێویستی بە پەرەپێدانی مەحافەزاتە ئەگەر تو بتێ وەچی جاران بازار لێ بێتەوە بەس بە مەعاشی بەڕاستی تێ ناکە. بودجەکی دایمیش بێ باشترە بەس ئەگەر نەبڕێ نەک ببڕێ وەڵی ببڕێ بەش ناکات. جاری جاران باە تەسیرێکی سەتاسەتی لە بازاری دەکرد، بەڵام ئێستا سستێک و ساردێکی زۆر لە بازار هەیە. ئەو ستی و ساردەی دارایی کە لە هەرێمی کوردستانەیە بەرۆکی هەموو جیانی گرتووە، یعنی بەبوونی ئەو نەخۆشیی کڕۆناوە ئیش کار کەسابەت تیجارەت بزنس هەموو جیان ڕاوەستاوە. دوای زنجیرەیەک سەردانی وەفدی هەرێمی کوردستان بۆ بەغدا بە سەرۆکاتی قوبات تاڵەبانی جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان هەروەها هەوڵەکان بۆ ڕێکەوتن لەبارەی شایستەدارایەکانی خەڵکی کوردستان سەرۆک وەزیرانی عێراق ڕەزامەندی نیشاندا لەسەر ناردنی 320 ملیار دینار بەمەش دابەشکردنی موچە لە هەرێمی کوردستان دەست پێ دەکاتەوە. تا عەبدوڵڵا گەلی کوردستان هەولێر.